یانی هیچ درێسێکی دیکە جگە لە یانەکەیان ناپۆشن. تەمەنی مێسیش وای کرد کە لەم تەمەنە لەم تەمەنی کۆتاییەکانی تۆپی پێ بەرەو یانێکی دیکە بڕۆ بەڕاستی تۆزێ قورس بوو ئەگەرنا ڕۆیشتنی هەموو یاریزانێک ئاساییە و یاریزانی پیشەگەر لەو یانە بۆ ئەو یانە دەچێت زۆر زۆر ئاسایی بەپێی بۆندێک بەرشەنە بگەڕێنێت و دۆخی جارانی یان تۆزێ قورسە بە تایبەت تۆ بە نەبوونی بۆسکیتس و پیۆڵ و سەردەمی زێڕینی ئەو کاتی چاوی و ئینێس و ئاز ئەو یاریزانە ئاست بەرز یانی یەکێک لەو یاریزانان دیاردەیە کە ئێستا ڕۆناڵدۆی دیاردە ئێستا ناتوانێت شوتێک لە تۆپ بدا ئەمە کۆتایی دنیا نییە جیلێکی دیکە دێ ڕەنگە مێسی مالەبیت باتۆ ڕۆناڵدۆ مالەبیت باتۆ بەڵام ئێمە بە وەفاین بەرامبەر بە مێسی و بەرامبەر بە ڕۆناڵدۆ کە توانێن هەموو شتێکمان پێشکەش بکەن لە تەمەنی خۆماندا ئەمە لایەت ناکرێت کە لیۆنەل میسی لەگە بەرشلۆنا تۆماری کرەوە ئەو دەستکەوتانەی کە لیۆنەل میسی لەگە بەرشلۆنا بەدەستیێناوە لە ئێستادا لەگەڵ ڕۆشتنی لیۆنەل میسی و بەجێشتنی یانەی بەرشلۆنا پێت وایە بەرشلۆنا بە ئاسانی ناتوانێت شوێنگرەوەی میسی دیاری بکات؟ مێسی شوێنگرەوەی نییە یعنی تۆزێک قورسە تۆ یاریزانێک بتوانێت لە ماوەی چەند ساڵی ڕابردوو لە یەک ئاست بمێنێتەوە هاوکارێکی باشی تیپەکە بکە هاوکارێکی سۆزانەی هەبێ ینی سۆزێکی باشی لەگەڵ یانەکە هەبێ هاندەران سۆزیان بۆ ئەو هەیە ینی ئەو خۆی باز دەکات دەڵێ من ئیدی لەوە بێبەش دەبم کاتێک هاندەران هوتافیان بۆ من لێدەدا بە ناوی من گۆرانیان دەوت ئەو هەموو شتم لە دەست دەچێت بەڕاستی مێسی شتێکی زۆری پێشکەش بیانێ بەرشونەکە بەرشونەش پێشکەشەوی کردووە بەڵام ئەوەی حقیقت ئەو ئەو ورە نابێت کە پێشتر مێسی هەبوو واتە یانەی بەرشونە پێویستی بەوە هەیە خۆی ئامادە بکە بۆ دوای مێسی ئەگینا وەکو ئاست یعنی بە ئامادەبوونی مێسی بایرن هەش گۆڵی تۆمار کردووە یعنی مێسی ئەوە نەبووە کە تۆ لە یاریگا ئامادە بێ بتوانێت دوانزە گۆڵت بۆ تۆمار بکە بەڵام ڕۆلێکی سەرەکی هەبوو بۆ یانەی بەرشۆنا ئێستا بە ڕۆیشتنی ئەو یانەی بەرشۆنە زیاتر پێویستی بەوە دەبێت کە خۆی ڕێک بخاتەوە اینجا ئەو ڕێک خۆ ڕێکخستنەوەی گرنگە بە هەموو کەسێک ناکرێت بە هەموو سەرۆکێک ناکرێت ئەوەی پێم وابێت لاپۆرتا دەبێت زۆر ماندوو بێت دەبێت گفتوگۆیەکی زۆر بکات تا بتوانێت ئەو دۆخە تێپەڕێنێ بەڵێ سەرۆکی ڕابیتەی یانەکانی ئیسپانیا تیباس باس لەوە دەکات کە ڕۆشتنی میسی زیاتر کۆمەڵک ڕووداو لە پشتیەوە یەکێک لەوانە هەوڵەکانی فلۆرنتینۆ پێرێز سەرۆکی یانەی ڕیاڵ مەدرید و گفتوگۆکردن لەگەڵ لاپۆرتا کە لاپۆرتا قایل کا بەوە یانەیەک نەکاتە قوربانی لیۆنەل میسی و پێویستە دەستبەرداری لیۆنەل میسی بێ پێ دوایە ڕۆڵی فلۆرنتینۆ پێرێز چی بووە لە ڕۆشتنی مێسی؟ من لەبیرمە زیاتر لە 750 ملیۆن کەس بینەری یاری کلاسیکۆیەک بووە کە لە سەردەمی خۆزێ مۆرینۆدا بووە یعنی ئەمانە ئەو ژمارانە کۆتاییان پێدێت ئەمەش کاریگەری لەسەر پێرێز دروست دەکات لەسەر خولی ئیسپانی دروست دەکات من شتێکم خوێندەوە ئەمڕۆ هەرچەند تۆزێک بەپەلە هەواڵەکەم خوێندەوە و زانیاری ورد و درشتم لێ وەرنەگرت بەڵام دەڵێ پێشبینی دەکرێت لە چەند مانگی داهاتوو ڕێژەی گەشتیاری لە شاری بەرشەلۆنە بە تایبەت لە هەرێمی کەتەلۆنیا کەم ببێتەوە بەهۆی ڕۆیشتنی مێسی لە یانەی بەرشەلۆنە بۆ پاریس سانجێرمان یعنی نزیک بوونەوەی لە پاریس سانجێرمان یان هەر یانەیەکی دیکە ئەوەی حقیقەتە بەڕاستی واتە تۆ شارێک هەرێمێک وڵاتێک کاریگەری لەسەر دروست دەبێ بە ڕۆیشتنی ئەو یاریزانە کە حەدەسێکی گەورەیە مێسی بێت بابەتی ڕۆشتنی مێسی بۆندێک نەبووە بۆندێکی پێگەیشت بێت کە ینی بابەتی ڕۆشتنی ڕۆناڵدۆ زۆر جیاواز بوو ئەزانی ریال مەدرید 100 ملیۆنی لە یوڤنتۆس وەرگرت کاتێک کە ڕۆناڵدۆ ڕۆیشتووە بەڵام مێسی ئێستا یەک فلسی ژوەر ناگ ینی بەرشۆنە یەک فلس وەرناگرێت لە ڕۆیشتنی مێسی یعنی بابەتەکان بەو شێوەیە نین هەڵەکان پێشتر هەڵی بارتۆمیۆ بووە بە سەرۆکی پێشویانە بەرشۆنە بووە کە ئێستا ئەم یانەیە باجی ئەوە دەدات نە مێسی نە لاپۆرتا ڕازی نەبوون بە ڕۆیشتن لاپۆرتا داوای لێکردووە کە موچەکەی کەم بکاتەوە مێسی پێی وتراوە سەداسی موچەکەت کەم بکەوە بەڵام ئەو ئامادە بۆ سەدا پەنجای موچەکەی کەم بکاتەوە بەڵام داواکاریەکان لەسەر ئەوەن کە دەبێت سەدا 93 موچەکەی کەم بکاتەوە کەمە ڕێژەیەکی بەڕاستی نە من و تۆ نە عقل و منطق قبولی دەکات باشە بەڵام کاک ڕێکان کاتێک میسی ئامادە بێت لە سەدا پەنجای موچەکەی کەم بکاتەوە پێت وانە ئەمە خەرجی دەبێت داهات زیاتر بێت لە خەرجی یانەی بەرشۆنە بەهۆی ئەم بۆ نوێکردنەوەیە کە موچەکەی مێسی بگاتە سەتا پەنجاش هەر ناکاتەوە ئەوەی یانەی بەرشۆنە قازانج بکە ئێستاش هێشتا گرفتەکە کۆتایی پێ نەهاتووە هێشتا دەبێت یانەی بەرشۆنە دەستبەرداری یاریزانێک و دوان بێ یا موچەی چەند یاریزانێک کەم بکاتەوە کە ئەوان ڕازی نین بە کەمکردنەوەی موچەکە بەهۆی ئەمەوە بەرشۆنە پارەیەکی زۆر زیانی هەیە دەبێت پارەکە کەم بکاتەوە ئەو زیانە کەم بکاتەوە پەنای بردووەتە بەر کەمکردنەوەی موچەی مێسی بەڵام بەوەش تەواو نەبووە ئێ مێسیش ئەگەر تۆ سەدا 50 موچەکەت کەم بکرێتەوە هەر کارەکە پێکنێ ناچار بووە بڕیاری ڕۆیشتمدا کە خۆشی حەزی کردیوە بەڕاستی لە ڕێزەکانی بەرشلۆنە بڕوا. لە دوای لیۆنەل میسی پێت وایە لە نێو یاریزانەکانی بەرشلۆنەدا چاوەکان زیاتر لەسەر کام یاریزانن کە پێویستە بەرشلۆنە جێ بهێڵن یاخود ناچار دەکرێت بەوە کە بەرشلۆنە بەجێ بهێڵێت بە بۆچوونی تۆ؟ وەڵاهی ئەو ممفیس دیپای دەتوانێت چاوەکان بۆ لای خۆی ڕابکێشێت چونکە هەم لە لیۆن هەم لە هەڵبژاردەی وڵاتەکەی توانیوێتی خۆی دەربخا یاریزانێکی بەتوانایە بەڵام ئێمە دوشمان لەبیر نەچێت تۆ پرسیارێکی قورست کرد تۆ وتت چاوەکان لە دوای مێسی بۆ کوێ دەچن بۆ ئەمە زۆر قورسە ئەمە ناتوانم هیچ قسە بکەم ئەبێ بوەستم بڵێم هیچ یاریزانێک نییە بەڵام کاتێک کە تۆ باس لە یاریزانێک بکەین بڵێن لە دوای مێسی تەواو ئەم ئەم فەقەرەی لەبیر کە تۆ سپینێ یانەی بەڕشەنە بەبێ مێسیە هیچ پەیوەندێکی بە مێسیەوە نییە بۆ ئەو کات ڕەنگە بڵین ممفیس دیپای ڕەنگە بڵین بابزانین ئەگوێرۆ چی دەکا ڕەنگە باس لە مانەوەی گریزمان دەکرێت یعنی ئەم ئەمانە بۆ بەرشۆنە نوێن بەڵام ناکرێ بڵین لە دوای مێسی دیپای ئەمە هەڵەیە بەڵێ لە کۆنگرە ڕۆژنەوانەکەدا لیۆنەل میسی هیوای خواست کە جارێکی تر بە جۆرێک تر بگەڕێتەوە بۆ نێو ڕزەکانی یانەی بەرشلۆنە لە ماوەی ڕابردوودا باز لەوە دەکرا کە چاڤی هێرناندز یەکێک بوو لە یاریزانەکانی یەڵی ناوەڕاستی یانەی بەرشلۆنە لە کاتێکدا ئەو یانەی بەجێ دەنگۆی ئەوە بوو کە وەکو ڕاهێنەر جارێک تر بگەڕێتەوە بۆ بەرشلۆنە پێت وایە لیۆنەل میسی لە کوێ ئەجێندای داهاتووی یانەی بەرشلۆنەدایە؟ لیۆنەل مێسی قسەیەکی ینی باسی کرد لە کۆنگرە ڕۆژنامانێک وتی ئێمە ناتوانین شاری بەرشلۆنە بە گشتی لە بیر بکەین خۆی مەسلەی بابەتی مێسی و بەرشلۆنە یان شاری بەرشلۆنە بە گشتی ینی پەیوەندێکی سۆزدارانەیە خۆشەویستیە عاتفیە لە نێوان هەردوولا دەڵێ مێسی دەڵێ ینی لە کۆنگ لە پێشتر لێدوانی هەبوو دەڵێ کوڕەکەم زۆر باسی منداڵەکەم زۆر باسی شاری بەرشۆنەی کردو زۆر باسم بۆی کردووە کە ئێمە هەر لێرە نیشتە جێ دەبین مێسی لە کۆنگ ڕۆژنامانەکە ئەم ڕۆژ باس لەوە دەکات کە کوڕەکەی لێی پرسیوە دەچینە کوێ ئەویش پێی گوتووە ڕۆژێک دادێت دەگەڕێینەوە شاری بەرشۆنە و هەر لێرە دەمێنینەوە یعنی پێی وابووە کە بەرشۆنە شاری خۆیەتی ڕەنگە بگەڕێتەوە بەڵام گەڕانەوەکە کەم تا زۆر وەکو ئیدارە وەکو هەر شتێکی دیکە بێت تۆزە قورسە ینی بیر لەوە بکەوە مێسی بگەڕێتەوە وەکو ڕاهێنەر نازانم دیار نییە هێشتا. زۆر باشە باس لەوە دەکرێت کە ڕۆژی سێشەممە لە کاتێکدا تا ئێستاش پشتڕاست نەکراوەتەوە بەڵام باس لەوە دەکرێت وەکو دەنگۆیەک کە ڕۆژی سێشەممە لیۆنەل میسی وەکو یاریزانی یانەی پاریس سان جێرمان دەناسێنرێت پێت وایە ئەگەر ئەو یاریزانە ڕووبکاتە یانەی پاریس سان جێرمان میسی دەتوانێت چی بۆ ئەو یانەیە بکات؟ چوونی مێسی بۆ پاریس سان جێرمان هەندێک بابەتی لەسرە بەڕاستی هەم مێسی ئەمڕۆ پرسیاران لێکرد گوتی یەکێک لە بۆندەکان لەلایەن پاریس سان جێرمانەوەیە و یەکێک لە سەرچاوەکان باس لەوە دەکات کە ئەمڕۆ سەرچاوی وردم خوێندەوە کە مێسی یاریزانی پاریس سان جێرمانە من قەناعەتم وایە کاک مەریوان نازانم تۆ یاریزانی تۆپی پێ یان پێشتر تۆپی پێت کردو یانە بەڵام تۆ بینەرێکی تۆپی پێ ئەزانی لە تۆپی پێ تێدەگەی تۆپی پێ باڵانسە کۆکردنەوەی ئەستێرەکان ناتگەینە بەبردنەوەی نازناوەکان ئاگدار بین لەو بابەتە ساڵی ڕابردوو ساڵانی ڕابردووش پاریس سانجێرمان هەموو ئەستێرەکانی کۆکردوەوە بەڵام نەیتوانیوە چامپیۆنز لیگ بەدەست بێنێ لە ساڵی 2009 بە ئامادەبوونی ڕۆناڵدۆ بە ئامادەبوونی کاکا بە ئامادەبوونی ئەلۆنسۆ بنزیما نۆ یاریزانی نوێ پەیوەندیان بە ڕیال مەدرید کە بەڵام ڕیال مەدرید قۆناغی 16 شی نەبڕی لە چامپیۆنز لیگ ئەمانە وامان لێ دەکات کە قسە بکەین بڵێین کۆکردنەوەی ئەستێرەکان یەکسان نییە بە بردنەوەی نازناوەکان چێلسی بە تیمێک تۆخێل بە شەش مانگ توانیان یانە پاڵەوانەکانی ئەوروپا بەدەست بێنن تیم دروست دەکرێت کاتێک کە کلۆپ گەڕایەوە لیڤەرپول دوای سی ساڵ خولی ئینگلیزی بۆ بەدەستهێنان لەسەر یاریزانێک نەوەستا تیمێکی دروست کرد تیم بە پێکاتوە لە گۆڵ لە گۆڵ پارێز لە بەرگری لە ناوەڕاست لە هێرشبردن مێسی دافعێکی زۆر گەورەیە چوونی ڕامۆس چوونی دۆنارۆما چوونی ئەو یاریزانانە بۆ پاریس سانجێرمان بە ڕێژەیەکی زۆر نزیکیان دەکاتەوە لە بردنەوەی یانە پاڵەوانەکان بۆ پاریس سانجێرمان بەڵام ینی لەبیرمە تۆ سیرکە لە خولی فەڕەنسیش پاریس سانجێرمان زۆر بە زەحمەت نازناوەکان دەباتەوە تەنانەت جامی سوپەری فەڕەنساشی لەدەستدا ئەمساڵ کە کەمێک ینی چەند ڕۆژێک پێش ئێستا ئەنجام درا یعنی ئەمانە وا دەکات کە تۆ لە تۆپی پێ دوێنێ یاریەکە لیستەر ستی و مانچستەر سیمان بینی کە ئەو هەموو پارە سەرف کرا بۆ مانچستەر ستی بەڵام لیستەر ستی نازناوەکەی بەدەستهێنا یعنی مەبەستم لەوەیە چوونی مێسی دافعێکی زۆر گەورەیە شت دروست دەکا ینی تیپەکە زۆر بەهێزتر دەبێت بەڵام بیر لەوە نەکەینەوە کە چوونی مێسی بۆ پاریس سانجێرمان ڕاستەوخۆ یەکسانە بە بردنەوەی یانە پاڵەوانەکان. بەڵێ کاک ڕێکان ئەمشەو هەردوو یانەی بەرشلۆنە لەگەڵ یۆڤانتوس بە یەک دەگەن پێت وایە ئەم ڕووداوە تا چەند کاریگەری لەسەر دەروونی یاریزانانی یانەی بەرشلۆنە دەبێت؟ بەڵێ ئەگەر کاک مەریوان من و تۆ بچینە یاریگای یۆهان کرۆیف کە ئەم شەو یارەکەی تێدا ئەنجام دەدرێت من و تۆ بە هاوڕێتی بچین لە تەنیشت یەکتر دانیشین سەیری یارەکەی یوڤنتوس و بەرشلۆنە بکەین باسی چی دەکەین من و تۆ بێگومان ڕووداوەکەی میسی یەکێکە لە باسە گەرمەکان. کەواتە کەواتە بە شێوەیەکی گشتی دانیشتن لە دیار ئەم یاریە بیرکردنەوەیە بەڵام حقیقەتێکی تریشەیە هاندەرانی ریال لەگەڵ هاندەرانی بەرشۆنە جیاوازن بەرشلۆنە یانەیەکی سیاسی کۆمەڵایەتی ئابووری هەموو شتێکە لە بەرشۆنە شوێنی هەموو شتێک دەبێتەوە ئەوان یانەی بەرشۆنیان کردوتە ئامرازێک بۆ دەواازەیەکە بۆ بۆ شارەکە بە قەناعەتی خۆم وایە مێسیش سەرکردەی یعنی سەرکردەی ئەو شارە بووە شا بووە پلینگی ئەو شارە بووە ڕۆیشتنی ئەو کاریگەری لەسەر هەموو کەسێک دروست کردووە ئەوان پەیوەندیەکی زۆر جوانیان هەبووە لەگەڵ مێسی یعنی بە قەناعەتی خۆم ئەم شەو یان شەوەکانی تر یان ڕۆژەکانی تر هەر باز باسی مێسیە ینی چی بکەین لە دوای مێسی من براکەم هەیە سلااوم هەیە بۆی ینی ئەزانی پەیوەندی پێوە کردم گوتی ئەزانی باوەڕ ناکەم بە هەواڵەکە ینی لە دوای ئەوە چی دەبێ باسی ئەوم بۆ بکەیان لە دوای سەردەمی مێسی بەرشۆنە چییە چۆنە لە کاتێکدا ئەو لە سەردەمی پێش مێسی هانی بەرشۆنەی داوە یعنی ئەوە پرسیارەکەی بەڕاستی لە دوای مێسی چی بکەین یعنی ئەم شەو هەر باسی ئەوە دەکرێت لارەکەی یوڤنتۆس هەر هێرشێک دەکرێت ئەی ئەگەر مێسی بواە چی دەکرا ئەگەر مێسی بواە لێدانی ڕاستەوخۆ دەبوو یعنی هەموو ئەمانە قسە و باسە لەسەر مێسی کە بەڕاستی کۆتایی پێنایە بەڵێ کۆتا پرسیار کۆتا پەیام لەسەر لیۆنەل میسی نییە بەڵکو ڕوبەڕووی ڕۆژنامەنووسی وەرزشی و شیکەرەوەی وەرزشی ڕێکان عزیز دەکرێت بەشێک لە هاندەرانی بەرشلۆنە لە کۆمێنتا نووسیویانە ڕۆشتنی میسی خەتای پێشبینیەکانی مامۆستا ڕێکان عزیزە پەیامی تۆ چیە لێرەوە بۆیان وەڵاهی کاک مەریوان ئێمە لەسەر ڕێگایەکی دروست دەڕۆین ئەمڕۆ لە کۆمەلگەی کوردەواری ئەم پەیامە یعنی من هەوڵم داوە لە پەیجەکەم لە کەناڵەکەم لە هیچ شوێنێک وەڵامم نەداتەوە بەڵام لەبەر دڵی تۆ وەڵامی ئەو پرسیارانە دەدەمەوە چونکە من حەزم نەکردو وەڵامی ئەو شتانە بدەمەوە بەڕاستی یەک قەناعەت هەیە ئێمە لە کۆمەلگەیەکین کۆمەلگەیەک تاڕادەیەکی زۆر داخراو بەداخەوە دەڵێم فەیسبوک بە خۆڕاییە ئەبواە فەیسبوک بە پارە بێت ئەبواە سانسۆری لەسەر بێ ئەبواە نازانم چی بکرێت ینی بە هەرچێک بێت گرنگ ئەو بوو لایەنی پەیوەندیدار بتوانێت سانسۆری لەسەر دروست بکات ئەمە هەڕەشەیە بۆ ئەمنی گشتی بۆ ئاسایشی گشتی بۆ ئاسایشی کۆمەڵایەتی یعنی من ئێستا بۆ تەشتێکی ئاسایی کە تۆ لە فەیسبوک بتوانانی تەقینەوەیەکی گەورە دروست بکەیت تۆ ئەتوانی ئەو شارە وێران بکەیت تۆ ئەتوانی دەنگۆیەکی گەورە دروست بکەیت تۆ هەر کەسێک لە لە پیجێک لە شوێنێک ئەتوانێت ئێستا بۆمبێکی گەورە بخاتە نێو بازارەوە بەبێ و هیچ شتێک ببێ یعنی ئەمانە ئەبێ سانسۆری لەسەر بکرێت وڵاتان ئێستا خەریکە گەیشتون بەوەی کە یاسایەکی فعال هەیە لەسەر ڕووبەڕوونەوەی ئەم بابەتانە تۆ کاک مەریوان لە یوتیوبەکە لێ بدە ئەحمد حوسام میدۆ لە کەناڵی بی ئینسپۆرت خۆی یاریزان بووە شیکەرۆ بۆ لە کەناڵی بینسپۆرت کەناڵ نییە بەڵکو تۆڕی هەواڵە دووەم گەورەترین کەناڵە لەسەر ئاستی جیهان بۆ گواستنەوەی یاریەکان کە پەخشەکەی لە قەتەڕە لە پەخشی ڕاستەوخۆ کە زیاتر لە چەند ملیۆن کەس بینەریەتی دەڵێ ئەگەر لیستەر سیتی ببێتە پاڵەوانی خولی ئینگلیزی من سرم دەتاشم پاڵەوانەتی خلاص دەبێ و لیستەرسی دەبێتە پاڵەوان و سەری دەتاشێت گاری لینکەر ئەو ئەو شیکەرەوەی کە کەناڵەکان عوداڵن قسەیان بۆ بکات کاتێک کە پێشببینی بەسەر ڕووداوەکان هەیە باس لە واقعی تۆپی پێ دەکات بەڵام گرفتەکەی من لە چییە من لە کوردستانم ئەوان لە وڵاتە عربیەکانن ئەوان لە وڵاتە ئەوروپیەکانن کەواتە من تعامل لەگەڵ کۆمەڵگەیەکی داخراوی بەڕاستی یعنی من لەگەڵ ڕێزم ئەو قسە دەکەم کە بێ سانسۆری لەلایەن حکوومەتەوە لەلایەن وەزارەتی کاروباری کۆمەڵایەتیەوە لەلایەن وەزارەتێکی پەیوەندیدارەوە زۆر بە ناڕێکی مامەڵە لەگەڵ تۆڕی کۆمەڵاتی فەیسبوک دەکرێت کە پێم وایە لە ساڵانی داهاتوو هەڕەشەکە زۆر گەورەتر دەبێت اینجا حکومت دەگاتە ئەو قەناعەتی کە پێویستە سانسۆری لەسەر دابنێ بۆیە من وەڵامم نەداوەتەوە ئەو وەڵامانەی کە هەن بەڕاستی بۆ ئەوان ئەوەیە کە لە تۆپی پێ من هیچ ڕۆڵێکم نییە ئەوەی کە ڕۆڵم هەیە دەتوانم شی بکەمەوە و ئەم ئەو ئەو قسانەی کە من کردم بۆ جەنابەت کە میوانی تۆم هیچ قسەیەکم نەکرد بەبێ سەرچاوە و هیچ ئامارێکم نەدا بەبێ سەرچاوە هەموو ئەوانەی کە بوتومە باس لە داهاتوشم کردووە بەپێی گەڕانەوەم بۆ ڕابردوو هیچ قسەیەکی زیاترم نەکردو لەوەی کە باسی تۆپی پێم کردووە هەر ئەوەندەیە. بەڵێ ڕێکان عەزیز شیکەرەوەی وەرزشی سوپاس بۆ ئەم دەرفەتە و سوپاس بۆ پێشبینی و وتە جوانەکان ئەزیز و خۆشەویستم زۆر سپاس بۆ بەڕێزتان کاک مەریوان زۆر سپاس ئەزان و خۆشەویستان ئەم دیدارە تایبەتە لەسەر ڕۆشتنی لیۆنەل میسی لە یانەی وەرزشی بەرشلۆنە بە کۆتا گەشت هەموو لایەکتان کامەران بن خواتان لەگەڵ.